بەرەو پێشنەچوونی وەرزشی هەرمی کوردستان و هەبوونی گەندەڵکاری لە نێو یانە و دامەزرا وەرزشیەکان سەرەکیترین کێشە و گیروگرفتی وەرزشکارانە. مامۆستایەکی زانکۆ بە دواداچوونێکی ئەکادیمی بۆ ئەم بابەتە دەکات و دەری خستووە کە سیستەمی کارژێری وەرزشی کوردستان لەسەر هیچ یەک لەم سێ پێوەرە جیهانیە نییە کە بۆ کارژێری هەیە و ئەوەی هەیە هەڕەمە چییە؟ سێ معیارمان هەیە. معیارێکیان ئەمریکییە، یەکێکیان ئەوروپیە، یەکێکیان یابانیە. ئەمە لەسەر معیاری جۆن مینگ ئیشم کرد کە زانایەکی یابانیە، پێکاتوە لە ده خاڵ معیارەکەی دەربارەی کارژێری و باشی کارژێری. پێکاتوە پشت دەبەستیتن بە شخصەکان، بە چاودێری، بە کوالەتی، بە ده خاڵی یەک لە دواییەکە لەسەر بە باشترکردنی کارژێری بە تایبەتی لە وەرزشدا. ئێمە ئەو ده خاڵەمان کردە ڕاپرسیەک دابشمان کرد بەسەر مامۆستایەکان و بەسەر چەندین وەرزشوان و ئەوانی کەرە و بارەدە کار دەکەن. دوایە کە تحقیقمان کرد لە مەسلەکە لە ڕووی ئەحسای و سەرژمێری و لێکدانەوەی تۆژینەوە بەوەچی زانستی بۆمان دەرکەوت کە دەستگا وەرزشەکانی کوردستان لەسەر هیچ بنەمایەکی کارژێری کار ناکەن. ئێمە هیچ بنەمایەکمان نیە، نە ئەمریکینە، نە ئەوروپینە و نە یابانیشین، بەتە ئێمە بە عشوایی واتە بە هەڕەمەکی کار دەکەین. ڕۆژنامە نووسێکی وەرزشی ئاماژە بۆ دەدات پۆستە ئیداریەکان یانەکان لەسەر بنەمای حزبی و خزم خزمێنە دابەش دەکرێت، بۆیە هیچ داهێنانێک و بەرەو پێشچوونێک لە یانەکان ڕوونادات. ئەو مؤسساتیە سەر بە حزبە یان سەر بە حکوومەتە یان سەر بە لایەنێکی پەیوەندیدارە. ئەوانش هۆکاری ئەوانە کە کەسانی حزبی زیاتر بێنە پێش، ئەگەر لێ هاتووش بن بەڵام ناتوانێت خەڵکانی دیکە بێتە پێشکەوە حزبی نینە و لە حزبەکان نزیک نینە. ئەو خەلکانە تەنانەت لەسەر ئەوە کار دەکەن وەکو مۆزەفێک، وەکو کارمەندێک لەو دەستگا مؤسساتیە کار بکەن. کارەکانی خۆیان تەنیا ڕایی دەکەن کە پاریان لە حکوومەت یاخود لە حزب وەرگرت، کارەکانی خۆیان ڕایی دەکەن، بیر لەوە ناکەنەوە کەوە وەبەرهێنانێک بکەن یاخود کارێک بکەن بۆ دوا ڕۆژ بۆ ئایندە بتوانن ئەو یانەی خۆیان یان ئەو دەستگا وەرزشی خۆیان بکەنە لە مؤسساتی بهێنە دەرێ بیکەنە پیشەگەر و بتوانن خۆیان خۆیان بەڕێوە بن. و خراپ ئیدارەدانی وەرزشی کوردستان وای کردووە هیچ بەرەو پێشچوونێک لایەنەکان نەبیندرێت و بە پێچەوانەوە ساڵ لە دوای ساڵ ئاستی وەرزشی کوردستان بەرەو دواوە دەچێت و وەرزشکاران زیاتر و زیاتر لایەنەکان دەتۆرێن. ئاری عەبدوڵڵا کێنێن هەولێر.